لە دوای دەرچوونی فەرمانی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بۆ دابەشکردنی زەوی بەسەر فەرمانبەران، ئێمە وەکو سەرۆکایەتی شارەوانی چەمچەماڵ ئامادەکاریمان دەست پێکرد بۆ ئەو بابەتە. سەرەتا پێویست بوو زەوی کشتوکاڵی ئیتفا بکەین و تۆماری کەین بە ناوی شارەوانیەوە لە ڕێگەی تیمەکانی بەڕێوبەرایەتی گشتی کشتوکاڵی سلێمانی و بەڕێوبەرایەتی گشتی شارەوانەکانی سلێمانی کە بە سوپاسەوە زۆر بە باشی بەردەم ئەو بابەتەوە هاتن و بە زوویی ئیش و کارەکانیان ڕاپەڕان. ئێمە 2600 دۆنم زەویمان ئیتفا کرد و تۆمارمان کرد بە ناوی شارەوانیەوە. قۆناغی دوایەوە قۆناغی ڕووپێوکردن و دیزاینکردنی زەویەکان دەستی پێکرد. ئێمە لە ماوەی ڕابردووە مەسح و ڕووپێوی هەموو ئەو 2600 دۆنمەمان بە ئامێری پێشکەوتوو ئامادە کردووە. هەفتەی ڕابردوو قۆناغی دیزاینکردنی زەویەکان دەستی پێکرد بۆ ئەوەی زەویەکان ئامادە بێ و دابەش بکرێ بەسەر فەرمانبەرانە. لە پرۆسەی دابەشکردنی زەوی ئێمە بەداخەوە ڕووبەڕووی چەند گرفتێک ئەبینەوە، لەبەرئەوەی سنوورەکەی ئێمە سنوورێکی فراوانە و ژمارەیەکی زۆر فەرمانبەر و هێزەکانی پۆلیس و ئاسایش لێرە لە دانیشتووی سەنتەری قەزای چەمچەماڵ هەن و پێویستە زەویان بۆ دابین کەین. سنووری ماستەر پلانمان بەشی ئەو زەویانە ناکات ئەو ژمارە زۆرەی فەرمانبەران، سەرەڕای ئەوەی دانیشتووانی سنووری سەنتەری قەزای چەمچەماڵ کە سوودمەند دەبن لە وەرگرتنی زەوی، ئێمە لەبەرەوەی هاوسنوورین لەگەڵ ناوچەکانی مادەی 140 پێویستە زەوی بۆ ئەو فەرمانبەر و کەسانش دابین بکەن کە کارتی زانیاریان ناوچەکانی مادەی 140. ئەمە بۆتە گرفتێک بۆ ئێمە، پێویستمان بە ڕێژەیەکی زۆر زەوی هەیە. گرفتە سەرەکیەکەیمە ئەوەیە تا ئێستا ڕوون نییە کە چەند فەرمانی زەوی دێتەوە بۆ شارەوانی بۆی بەپێی ئەو ژمارانە زەوی دابین بکەن، چونکە هەندێک خەڵک هەیە لە دەرەوەی چەمچەماڵ دەوامەکەن بەڵام کارتی زانیاریان کەرکووکە، ئەو کەسانەش فەرمانەکانیان دێتەوە بۆ چەمچەماڵ و دابینەکرێت زەوی بۆیان. ئێمە بۆی گرفتی دابەشکردنی زەویمان نەمێنێ داوای فراوانکردنی سنووری ماستەر پلانمان کردووە بۆی هەموو ئەو فەرمانبەرە بەڕێزانی کە فەرمانیان بۆ دەرچووە هیچ کەسێک بێبەش نەبێت لە دابەشکردنی زەوی و هەمویان زەوی وەرگن. لە ئێستا لە بەڕێوەبەرایەتی نەخشەدانانی سلێمانی لە دیراسەکردنایە ئەو بابەتە، ئەگەر سنووری ماستەر پلانی شارەوانی چەمچەماڵ فراوان بکرێ ئێمە ئەتوانین زەوی بۆ هەموو ئەو فەرمانبەر و مامۆستا و کەسانە دابین بکەین کە فەرمانی زەویان بۆ دێتەوە، کە تا ئێستا نزیکەی 5000 فەرمانی زەویمان بۆ هاتۆتەوە. بە بەردەوامیش لیژنەکانی وەزارەت و بەڕێوەبەرایەتی گشتی شارەوانەکانی سلێمانی سەرقاڵی وردبینیکردن و ناردنەوەی ئەو لیستانەن بۆمان. ئێمە لە دوای تەواوبوونی بابەتی دیزاینی زەوی و دوای ئەوەی کە وێنەی تۆماری سەربەخۆ وەرئەگرێت دەست ئەکەین بە دابەشکردنی زەوی قۆناغ بە قۆناغ. ئومێدەوارین بتوانین زەوی بۆ هەموو ئەو بەڕێزانە دابین بکەین.